هاوڵاتیانی کوردستان دامەزراوەناو خۆی و جیهانیەکانی مافی مرۆڤ ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و دام و دەستگا پەیوەندیدارەکان دوای ڕەفاندن و دەستگیرکردنی چەند گەنجێک لە شاری هەولێر لەلایەن ئاسایشی هەولێرەوە کە دواترینیان بەڕێز سەرهەد عوسمان ئەندامی سکرتارێتی ڕێکخراوی قوتابیانی کوردستان بوو هەمووانی نیگەران کرد و پێمان وایە ئەم جۆرە کارانە دەبێتەوەی دروستکردنی بارودۆخێکی ناجێگیر لە لای توێژیلاوان و تاکەکانی کوردستان ئێمە وەک بیست ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی و کەسایەتی و چالاکوانی مەدەنی و ڕۆژنامەنووس و مامۆستایان لە شاری سلێمانی بە شێوازی جیاجیای کارکردنمانەوە ئیدانەی ڕەفاندن و دەستگیرکردنی بەڕێز سەرهەد عوسمان ئەندامی سکرتارێتی ڕێکخراوی قوتابیانی کوردستان KSO دەکەین و هەموو ئەو کەسانەش کە دەستگیر کراون لە ڕابردوودا چونکە دەرەنجامەکەی دروستبوونی پشێوی و نائارامیە و خزمەت بە کەس ناکات هەروەها لێرەوە داوا لەلایەنەکان دەکەین هەر یەکەیان بە پێی گرنگی و پێگە و قورسایی و بەرپرسیارەتیان کار بکەن بۆ ئاسایی بوونەوەی بارودۆخی کوردستان و بەگەرخستنەوەی دامەزراوە یاساییەکانی و داواکارین یاسا کاری خۆی بکات و دادوەرە بەڕێزەکان ڕۆڵی خۆیان بجێڕن و ڕێگە نەدەن دەستگاکانی ئاسایش دەست بخەنە کاری دادگاکانەوە.